محەممەدی تەمەن 3 ساڵان بۆ تە هاوڕی ژیانی بە ژیانی گورجێک. جاروبارە ترسی لێی هەیە، بەڵام گورگەکە باش دەیناسێت و ئازاری نادات. تەمەنی گورگەکە ناگاتە نیوەی تەمەنی منداڵەکە، بەڵام لەو بەهێزترە. سامان عەبدوڵڵا مامی محەممەدە و خاوەنی گورگەکەیە. لە تەمەنی یەک مانگا گورگەکەی بەخێو کردووە. کە بچوو بوو بەهۆی شیر و چەندین زۆر خواردنیتکە بەخێومان کرد تاک و گەیاندوە ئەو ڕادێ. زۆربەی کاتە خۆشەکانم لە ڕۆژانە لەگەڵ ئەمەیە بەسەر دەبم. گورگەکە بە هیچ شێوەیەک گاز لەو دەستانە ناگرێت کە شیری پێداوە، بەڵکو بەردەوام حەز دەکات یاری لەگەڵ بکات. ڕۆژانە هەمان ئەو خواردنەی لە ماڵە ئامادەی دەکەن، بەشی گورگەکەشی لێدەدەن. ئەمڕۆ خواردنیان دۆڵمەیە. ڕۆژانە ئێمە سیری بنین هەر ئەویش دەدامێت. بەرمون ئێستا ئەوڕۆ دۆرممەمانی نابوو، دۆڵمەمدایە. چەندین زۆر میوەش دەخوات بە تایبەتی ترێ و هەنجیر. زۆری کەف لەگەڵ ئەم دوو میوەیە دێت. ئەو کاتەی محەممەد یاسامان لای گورگەکە بن، کەسانی دیکەش دەتوانن نزیکی بکەونەوە، بەڵام کەسێک نەناسێت ڕەنگە پەلاماری بدات. کەسێک نەناسی یەکەم زار دەچی تەکنێ بەس بوونیەکە. ئەگە کەسەکە سیسی لێ نەکەت، یعنی ئازاری نەدات، بەس بوونیەکەی سیلی ناکەتی. بەس ئەگە زۆر بەس بستە پێش زۆر زۆری بستە پێش ئازاری بدات، ئەوە غاریە دەتی. لە کاتەکانی ڕۆژدا زنجیری لەملا، چونکە کوچە و کۆڵانەکانی گوند پەلەوەری لێن و پەلاماریان دەدات. شەوانەش ئازادە و پاسەوانی ماڵە. ماڵیکردنی ئاژەڵی درەندە کارێکی ئاسان نییە. لە نێویشیاندا گورگ بە زەحمەترە تا دەستەمۆی مرۆڤ دەبێت، چونکە برسیبوون هێرشی بۆ بێنێت پەشی خۆی لەسەر سناخات. بەختیار قادر ڕووداو، گوندی کەڵەشینی شارۆزگەی خەلیفان.